بسم الله والصلاة والسلام على رسول الله لبرنامج جيارو رمضان بيتان قيشتينوا باسك سبارت بوي تون سنة كان زندو بكينوا خوش لويستان سرنز بدن اگر بيتو سيري كتابة ميجو يكان بكين سير بكين لسيرا كان دبينين بوتي يهود و نصارى دينا كان لناو خلچي دار روازين ما بوتي خلقان زور بو دینا دل خوش نینا دبینین صبر صبر خلقان لدینا کدب نو بوتی هوکاری هر گرینگو هر رئیسی اویکا اوان بدعان خستنا دینا کی خویانا واتشتی دا هندراو یان هینا تمشا رسول الله علیه الصلاة والسلام کاموش گاری من دکد فرمی انما اهلک الذین من قبلكم اویکا بو هوی بهلاک دانی خومانی پیش ایوا انزا انما بكارديني اداتي حصره واتا اقادار بن هوكاري هر الرئيسي اويكا ديناني خلقاني بيشتري لنا وبرت او بوكاتك فقير اشتيشي ذكرت حكمك اي پروردگاريان لسرزي بزي ذكر اگر دوله من دي بيكر با حكمي خواي قوريان لسرزي بزي ذكر واتا دينك اي پروردگاريان قوري واتا بدعان خسته اشتي دا هندراويان خسته شويني حكمك اي پروردگار بوی خوش استانم ایمش بو اوی که دینکا وکو خوی بمینتو وکو اوی رسول الله علیه الصلاة والسلام لناو من دابی دابی بزانیم پیغمبری نازدار علیه الصلاة والسلام چی کردو او ها سنتکانی خال بخال زیبت زیب کن خوش استان سنتی سیواغ لای همو من دیاره معلومه بلام آیتا چند ایما رتاوی او دکن که پیغمبری خوا علیه الصلاة والسلام کاتی کلمال ها تو تدرو سیواغ کی کردو کاته که چو تمالو سیواو که کردوا کاته که پالی داوتو سیواو که که لبن سری داناو بوی کاته که لخو هل سی سیواو که که بکار بینی تا چند منو تو پابندی او رین مایی پیغمبری خواهینا علیه الصلاة والسلام پیغمبری خواه علیه الصلاة والسلام کاته که پیلاوکانی لبر کردوا لای راستی لبل کردوا اینزا لای چپا حتی یعنی علمان منظور پابندی او بابا تبون یک گلوانی سردم شيخ ابن باز رضا ورحمة پروردگاری لبی او پیاو برزا دفرمون زاره کلمزگو دیتا دلو دیتا داری دبینی که خلقک دوری گرتوا اوش تاوی نبینیتن پیدا جربو اوی که پیلاوکی ببینتوا کسیگ لقتاب یکانی پیلاوکی بودینی بلام لای چپی پیشتر دینیتن ابن باز که دزانی چپی پیچی لیده دا دوری دیختوا قتاب یکی واحز دکا کلبن پی خزیه دوباره بودینیتو دوباره ابن باز پیله داده با سیم زار ابن باز کاتکا او کابره پیلاوکه دینی اینجا پیل سر دادنه با او زاره چیتر پیتا پنه نیتن اینجا ابن باز پیدا اختنه و پیلاوی راسته و اینجا پیلاوی چپکه حتی یعنی یک اگل شیخه کنده فرمه لزاری کراکی خون کراکی وی بیستیتم که او تویتی شیخ کاتکا زور نخوش بوله خسته خانه دلکاتی که نعلکان ما هنا لپی بکن لپی تب من کرد ما بس ما هیز نبود بلام که لپی تب من کرد ابن باز با پی کی تری نعلکای لپی کرده و دل دوباره پی من تی ما هی خسته و دوباره لپی کرده و حتی او کوچشت اوی که ابن باز کاتی که زنی ما بستی اویا پیلا و کمان نعلکمان لپی راست کرد اینجا لپی تب ما کرد تماشا پابند بون با سنتی پیغمبری خواه علیه الصلاة والسلام لب لپی کردنی پیلاوی که و دست پیدا کاتن لکردنی سیواو که و دست پیدا که پیغمبری خواه صلی اللہ علیہ وسلم لپرز داهنانه که پیغمبری خواه علیه صلی اللہ علیہ وسلم بلای راسته و پرسی داهنه و کاته که پرز دادنی لچاو پیغمبری خواه علیه صلی اللہ علیہ وسلم وکو پیغمبری خواه علیه صلی اللہ علیہ وسلم حتی لخواردن پیغمبری خواه علیه صلی اللہ علیہ وسلم کاته که خواردنی خواردوا راسته ای مدزانن که بسم الله بکنو بدست راسته بلام چند من کاتی که خواردنیک من لیکو تو تسرزوی هر من گرتو تو فو من لیکردو و خواردو مانه او سنتیش پیغمبری خواه علیه الصلاة والسلام چند من کاتی که خواردنیک من تاو کردو و پنزکان من لیسیو تو وکو سنتیش پیغمبری خواه علیه الصلاة والسلام چند من کاتی که خواردنیک من کتای پیهناو پنزه من بقاپکی دا هناو پیغمبری خواه علیه الصلاة والسلام دا فرمی که خواردنیک تان خوارد بیلیسنو پنزه پیدا بینن پاشن بیخون چند کسی وقت ما او سنت بس زبر سنتی پیغمبری خواه علیه الصلاة والسلام زبر زیما کردو وکو ابن عباس کاته که ابن عمر کاته که لسفره که دیتوا لنزیگ مدینه لبن دارکا دادنی شویتن کاروانکا پیدلن
قربان بۆچی لەبن دارەکە دانیشتی ئەخر تۆ ماندوونی چی وای لێ کردی لەبن ئەو دارە دابنیشتی دەفەرمێتن لەبەر ئەوەیە کە پێغەمبەری خوام دیتووە عەلەیهی سەڵات و سەلام لەژێر ئەو دارە ئیسراحەتی کردووە ڕاستە من ماندوونیمە بەڵام وەکو سونەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام منیشەبەر ئەو دارە لەبن سێبەری ئەو دارە دادەنیشتم وەکو سونەتێکی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام کامەمان ئەوها بە وردوو درشتی سونەتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام جێبەجێ دەکەین پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام لە هەموو بوارەکاندا ئامۆژگاری ئێمەی کردووە هەر بوارێک دەیگری سونەتێکی تێدایە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام پێمان بڵێ بۆ نمونە ئێمە کاتێک کە سەرسام دەبین بە شتێک دەڵێ واو ئۆچیە یعنی سەرسامیمان بە کەلمەیەک دەردەبڕین کە لە غەرب وەرمان گرتووە بەڵام عەلەیهی سەڵات و سەلام کاتێکە تعجوبێک بە شتێک دەردەبڕێ تەمەشا پێغەمبەر خۆ عەلەیهی سەڵات و سەلام دەفەرمێ ڕوبعی ئومەتەکەم واتە یەک لە سەرچاری ئومەتەکەم ئەهلی بەهشتە سەحابەکان دەفەرم فەکەبەرنا وتمە ئەڵاهو ئەکبەر واتە سونەت وایە ئینسان کاتێک کە شتێکی بینی پێ موعجب بوو برێ ئەڵاهو ئەکبەر سونەت وایە ئەگەر ئینکاری شتێکی کرد وەکو سونەتی پێغەمبەر خۆ عەلەیهی سەڵات و سەلام برێ سوبحان ئەڵاه ئۆتە ئەبوو زەر کاتێکە تووشی جەنابەت دەبیتن کە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆی دەشارێتەوە دەستی خۆی دەشۆرێتەوە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام دەفەرمی حالە چێ بووی ئەبوو زەر دەفەرمی ئەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام وەڵا تووشی پیس بووم دەفەرمی پیس بووم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمی چێ سبحان الله ئین المؤمن لا ینجوس پاک و بێگەردی بۆ خوای پەروەردگار ئیماندار پیس نابی تەمەشا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام بە چ ئینکاری ئەو بابەتەی کرد بە سوبحان الله سەحابە بەڕێزەکان بە چ سەرسامی خۆیان دەربڕی بە ئەڵاهو ئەکبەر دەبینی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چەند جوان سونەتەکانمان فێر دەکات حەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام دەفەرمێ کە هاتی لە بۆ مزگەوت ئەوە پەنجە لە ناو یەک منێ لۆ دەفەرمێ چونکە ئەتوو وەکو ئەوەی لە ناو نوێژدابی مادەم لە ماڵ دەرچووی نیەتی ئەوەت هەبی وەکو ئەوەی لە ناو نوێژدابی کاتێکە هاتی لە بۆ مزگەوت هاتی بەبێ ئەوەی هیچ قسەیەکی خراپ بکەی لەبەر چیە چونکە پێغەمبەر خوا عەلەیهی سەڵات و سەلام دەفەرمێ وەکو ئەوەی لە ناو نوێژدابی کە هاتی لە مزگەوت دانیشتی دووبارە دەفەرمی ئەوها مەکە هەتا وەکو نوێژەکەت کۆتایی پێدێتن ئینجا کاتە تەمەشا دەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام هەر لە هاتنمان لە بۆ مزگەوت هەر لە نان خواردنمان هەر لە قسەکردنمان شێوازەکان چۆن بکەین کۆمەڵێک سونەت پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام هەتا یعنی یەک لە سەحابەکان یەک لە پیاوچاکان دەفەرمێتن دەفەرمێ لە پێکردنی پێڵاوەکەم کە لەبەری بکەمەوە زۆر لەلام ئاسانترە لەوەی کە بە پێڵاوە نوێژی بکەم بەڵام دەڵێن لەبەر چ بە پێڵاوە نوێژم دەکرد دەڵێن لەبەر خاتری ئەوەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام بە پێڵاوە نوێژی کرد وەکو سونەتی وی بە پێڵاوە نوێژی دەکەم بەس زەبەر ئەوەی کاتە یان پێغەمبەر خوا صلی الله علیه و سلم دەفەرمێ کە پاشێوتان کرد تەمر بخۆن خورما بەس زەبەر سونەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خورمایە بخۆ یعنی وەکو سونەتێک بۆیە ئیبن قەیم لە زاد المعاد درێژە بەو بابەتەی دەدەکات چۆن سوودی هەیە ئینسان پاشێ بکە بە خورما بڵێ خۆشویستان بابگەڕێنەوە سەر سونەتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام وەک چۆن ئەو باسی کردووە بۆ ئەوەی دینەکەشمە ئاوها لە ناو زندو بێتن سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك